ڕۆژاوا تەنیا جوگرافیا نییە، بەڵکو قەڵغانی ناسنامەی نەتەوەیی و ئیرادەی مێژوویی کوردە، کە کەوتنی بە واتای سەرکەوتنی پرۆژەی جینۆساید و مۆرکردنی لۆزانێکی نوێ دێت. دوژمن خەیاڵی خاوە. کورد ناکەوێ هەر ماوە. جارێکی دیکە هەڵەبجە بە ڕێپێوانێک دووپاتی پشتیوانی بۆ ڕۆژاوا کردەوە. بەشداربووانی ڕێپێوانەکە دەڵێن، یەکدەنگی و کۆدەنگی گەلی کورد لەم قۆناغەدا لە هەموو کارێک گرنگترە. ئێمە پشتگیری لە دۆزی ڕەوای کورد ئەکەین لە سووریا و پێویستیش بە پێویستیشە زانین کە مسلمانان و ئیسلامیەکان پێش هەمووان خۆیان بکەنە خاوەنی ئەو قەزیەیە قازەکە بۆ کەسانی تر و لایەنی تر جێ نەهێڵن. ئێمە وەکو زانایان هەر وەکو خەڵکی هەڵەبجە ئەو زوڵمەی کەوا ئەوەتانێ بەرامبەر بە میللەتی کورد دەکرێ ڕەدی ئەکەینەوە و میللەتی کوردیش وەکو هەموو میللەتانی تر حەقی ئەوەی هەیە کە مافی دەوڵەت و سەربەخۆیی هەیە و ئەو زوڵمەی کە بەرامبەر یەکرێ و زلهێزان هەر کاتێک مەسڵەحەت و بەرژەوەندیان هەبێ لەگەڵیانە بەکاران ئەهێنن و هەر کاتێک بەرژەوەندیان نەما ئاوەها ئەیان فرۆشن ئومێد دەکەین ئینشاءاللە کورد وەکو سەرجەم قەوم و میللەتەکانی تر خاوەنی دەوڵەت و خاوەن نیشتیمانی خۆی بێ. خەڵکی هەڵەبجە لە ڕێپێوانێکدا بە وتنەوەی دروشمی نیشتیمانی جەختیان لەسەر یەکڕیزیی کورد کردەوە و ئەو ستەمەی لە ڕۆژاوا بەرامبەر کورد دەکرێت کۆتایی پێ بێت. تا ڕۆژاوا یەک وڵات. هیچ مرۆڤێکی دیکە لەسەر گۆی زەویا دۆستی کورد نییە، تەنها بەرژەوەندی خۆیانە، بۆیە کورد بۆ هەمیشە ئەمە لەبیر ناکا. ڕۆحی شەهیدانی ڕۆژئاوا شاد بێ، هەڵەبجە پشت و پەنایانە، کوردستان پشت و پەنایانە، ئەو خوێنە ئەو ڕۆحێتە زیندوو بووەتەوە کە کورد نەتەوە لە پێش هەموو شتێکەوە بێ، ڕۆحێتی کورد زیندوو بووەتەوە، لێرەوە پاڵپشت و پشتیوانی هەموو دۆستەکانمانین لە ڕۆژئاوا. زۆر پێویستە کەوا هەموو لایەنەکانی بە تایبەتی باشوور یەک دەنگ بن، یەک ڕەنگ بن، چونکە ئەوەی کە ئێستاکە ئەمریکا بێوەعدی و بێبەڵێنیمان لەگەڵا دەکات یا هەر وڵاتێکی تری وەکو ئەقلیم، هۆی نەبوونی یەکبوون و یەکگرتوویی ئەم میلەتەیە. ئەگەر بێت و ئەم میلەتە یەک بگرێ، یەک بوون بێت، یەک سیاسەت، یەک دەوڵەت، یەک شۆڕ، یەک پێشمەرگەی هەبێت، پێویستیمان بە هاوکاری هیچ وڵاتێک نابێت. ئەدین وەکو شاری هەڵەبجە پشتگیری لەو برا خوشکانمان ئەکەین، هیوادارین ئەو زڵمەی تر کۆتایی پێ بێ و برا خوشکەکانمان ڕزگاریان بێ لە دەستی ئەو زڵمەلانە. شەقامەکانی هەڵەبجە هاوشێوەی گشت شار و شارۆچکەکانی باشووری کوردستان زیندوون لە دەنگی ناڕەزایی و ئیدانەکردنی هێرشەکانی سوپای سووریا بۆ سەر ناوچە کوردییەکانی ڕۆژاوا کە داوا لە کۆمەڵگەی نێودەوڵەتی دەکەن بە زوویی کۆتایی بەو گەلەکۆمەیە بهێنرێت کە بەرامبەر کورد گیراوەتەبەر. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.